دوباره سلامتان لبی عزیزانم ایوه دارم باش بن گلی من بیستم ام داره باسی هنوی که ابن العربی بکم که داله به انگلیزی داله become nothing and he, God, will turn you into everything ابن العربی که و عارفی چی گوره داله ببه به هیچ هیچبه و او و تخوا هر شتێک تۆ ناوی دێت بوون خود ئاگایی هەموو شتێکت بۆ ئەگەڕێنێتەوە ئەتکا بە هەموو شتێ مانای چییە کە تۆ باسی خۆم مەکەم باسی منەکەم من تۆ کەواتە من و تۆ کە هەبین کێشە هەیە بۆ لەبەرەوەی جودایین دائم شتێکی من حەزم لێیە تۆ حەزت نییە من ڕوایە کەمێ تۆ بڕوات نییە ئیتر هەموو جیاوازەکان لە مابینی مرۆڤەکان ئەمە جیاییە بۆ بۆی پێناسەیەک هەیە وەسفێک هەیە بۆ هەر کەسێک بۆ هەر منێک بەڵام ئەگە تۆ هیچ وەسفێکت نەبێ ئەگە تۆ خۆت ئازاد کەی لە هەموو وەسفێک واتە تۆ بیر و باوڕەکەت واز لێ بێنە بۆچوونەکان واز لێ بێنە خاڵی بە خاڵی بە لە هەموو شتێک تەنها هەبە بەس هەبوون بێ هیچ کاردانەوەیەک بێ هیچ کاردانەوەیەک کەواتە ئەو کاتە چی ئەمێنێتەوە لە تۆ هیچ تۆ کە پێناسەت فڕێدا باوەڕت فڕێدا پێناسەی من وەکو کەسێکی جودات فڕێدا تێگەیشتنێک دروست بکە تۆ هەموو شتێکی لەم بوونە کەوا تۆ هیچ شتێک نییە تۆ نەبیت بۆ نمونە کە ئەمە تێگەیشتە ئیتر چی ماوە لە تۆ تۆ هیچ نامێنە لە تۆ ئازیزم هەرچی شتە لە تۆ نامێنێ بە هیچ شێوەیەک کەسەکە پێناسەیە پێناسەکان فڕێدا نامێنێ ئەمە هەموو باسی ئەم هۆنراوانەیە کاتێک کە تۆ هیچ بوویت ئینجا لە هەموو شتێک دەگەیت لەبۆی ئەو کاتە پێناسە نامێنێ تۆ گشتیت خۆی هەموو کێشەکە ئەوەیە جوداییە جودایەکەش پێناسەیە بەبێ پێناسە کە من بەم هەموو وەسفەی کە ئی خۆمە ئی تۆیە یەکێچکە کە ئیکەی ئەمە کەسێکە جیایە لە گشت ئەم پێناسانە هەر هەمووی فڕێدەکە تۆی دروست کردووە تۆ هیچیت بەڵام ئەم هیچە مەعنای ئەوەی نییە ئەم هیچەی کە تۆ تێگەیشتووی لە دنیا هیچەکە گشتە واتە بۆ نمونەم با نمونەیەک بێن لێرە گەر تۆ گشت بی واتە هیچ شتێک نەبێ تۆ بیت تۆ نەبیت بڵین ئەم هەوایی کە هەیە یان ئەم بۆشایی کە هەیە ئەگەر تۆ ئەم بۆشایی بیت چی قسە بکە کەس هەیە قسە بکە چێ بڵێ چێ بیرکاتەوە تۆ بۆشاییت لەناو ئەو بۆشایی هەرچی هەیە هەیە هەرچی ژیانە هەیە هەرچی بیری لێ بکەیەوە هەیە لەبەرەوەی هەمووی یەکە تۆش ئەم یەکەی کاتێک کە تۆ هیچیت تۆ ئەبی بەم بۆشایە وەکو نمونەیەکی هێنین ئیتر ئەم بۆشایە تۆیت هەموو شتێکی ئەمە شادمانیە ئەمە هیچ ویستێکی تدا نیە باشە هەموو کێشەی تۆ ویستە هەموو کێشەی من ویستە شتم دەوێت بەدی نایەتە دی نایەتە ئامانج ناگەم بە شتەکان بەڵام کە تۆ هیچ بوویت کەس نەبوویت و گشت بوویت گەیشتوویت ئامانجەکان نییە لە بۆی هەموو شتێک جێبەجێ بوو هەموو شتێک هەیە ئەمە باسی ئاین نییە ئەمە باسی یۆگایە باسی ئەدڤایتایە ئەمەش باسی ئەم هۆنراوە سوپاستان دەکەم ئازیزی بنە خۆش مێن لە سروشتێکی جوان لەبەر خاچی هەواتمێت لێرە زۆر زۆر سوپاس گوڵی من